ڕێز و سڵاو لە خزمەت هەموو ئامادەبووانی بە ڕێز و خۆشەویست. بە پێویستی دەزانم سپاسی خۆم ئاراستەی بەڕێبەرانی ئەم کۆنفرانسە و بەتایبەت کاک مەلا بەختیار بکەم کە ئەم دەرفەتەی بۆ گەشەکردنی دیالۆگ و بەرجەستەکردنی پرسەکانی کۆمەڵگە و هەروەها ئەندێشە خولقاندووە بە هیوای بەردەوامی ئەمڕۆتە پیرۆزە. بەڕێزان باسەکەی ئێمە سەبارەتە بە پرسی ژن و ئامادەبوونی لە میدیای کوردی. قسەی سەرەکی ئەم وتارە ئەوەیە بە پێی دروشمەکانی حزبە کوردیەکانی هەرێم و هەروەها گوتاری سەرەتای شۆڕێش کە ژن نیوەی کۆمەڵگایە و دایکی نیوەکەی ترا و هەوڵ بۆ سەپاندنی ئەم ڕاستییە دەدرێت و بەم بۆنەوە ژن چەوەکو ئامادەبوونی لە شاخ چەوەکو پەروەردەکردنی هەزاران ڕۆڵەی خۆبەخش بووە بەشێک لە شۆڕشی نەتەوەیی و لەم ڕۆوە چاوەڕوان دەکرا کە ئامادەبوونی ژنان لە میدیای کوردی لە پێناو ئەم ئاراستەیەدا بێت کەواتە ئەم توێژینەوەیە لە وەڵامی ئەم پرسیارەدایە کە ئێستا پۆختەی توێژینەوەکە و ئەم پرسیارە پێشکەشی ئێوەی بەڕێز دەکەم. بەڕێزان پاش دامەزراندنی حکوومەتی هەرێمی کوردستان لە ساڵی 1992 دەست بەکارکردنی یەکەم میدیای حزبی لە ساڵەکانی 1999-2000 بە سرنجدان لە دروشم و بانگەشەی ئەو دەسەڵاتە سەبارەت بە ڕێزگرتن لە پێگەی ژن چاوەڕێ دەکرا لە سیاسەتی میدیایی هەرێمی کوردستان پێگەی ژنی کورد لە ئەولەویەتی سەرەکیدا بێت. بەڵام پاش چەندین دەیە لە تێپەڕبوونی تەمەنی میدیا لە هەرێمی کوردستان نەتەنیا هەواڵێ لە پرسی سیاسەت داڕشتن و گرنگیدان بە سیاسەتی میدیا بەدی ناکرێت، بەڵکو ئاستی ژن لە زۆربەی میدیاکان و بەتایبەت میدیا سێبەرەکانی حزبی دابەزیوە بۆ بوونەوەرێکی جنسی کە پێویستە تەنیا جەستە و دەنگ و ڕەنگی بەرز بکرێتەوە و میدیای کوردی شوێنی ئەو کەسانەیە کە ئەندامی ژنانی سرنج ڕاکێشیان هەبێت. ئەم توێژینەوەیە دەیەوێت جگە لە ئاماژەدان بە قەیرانی سیاسەتی میدیایی هەرێمی کوردستان ڕوبەڕووی ئەم پرسیارە بێتەوە. بەڕاستی ڕۆڵ و پێگەی ژن جگە لە نیشاندانی ژن وەک بوونەوەرێکی سرنج ڕاکێش و جوان چە ڕۆڵ و پێگەیەکی هەبووە؟ ئەم توێژینەوەیە پێی وایە ژن لە سیاسەتی میدیایی کوردی خاوەن کەمترین ڕۆڵ و پێگا لە بواری سیاسی کۆمەڵایەتی و ئابووری هەیە و تەنیا ژن لەبەر ژن بوون و جوان بوون لە میدیای کوردی جێگەی بووەتەوە. کەواتە چەندین هۆکاری سەرەکی لە دابەزاندنی ئاستی ژنی کوردی لە میدیای کوردی ڕۆڵی سەرەکیان هەبووە کە لێرە بە خێرایی ئاماژەیان پێدەدەم. یەک، نەبوونی سیاسەتێکی میدیایی زانستیانە. دوو، بە حزبیبوونی میدیا و هەوڵ بۆ ڕاکێشانی بەردەنگی زۆرتر. سێ، بەرجەستەکردنەوە و سرنج ڕاکێشی ژن. چوارەم، سەرهەڵدانی میدیای سێبەر و بەرزکردنەوەی ژنانی لە ئەنگری جوانکاری و پێنج، خراپ تێگەیشتن لە مەسەلەی فەمینیست لە ڕیزی ئەو هۆکارانەیە کە پێگە و ڕۆڵی ژنی لە داڕشتنی سیاسەتی میدیایی کوردی بەتاڵ کردووە. غیابی سیاسەت داڕشتن. مەبەست لە سیاسەت داڕشتن سەرجەمی ئەو بڕیارانەیە کە کایەکەرێک یان خۆتاقمێک لە کایەکەرە سیاسیەکان لە هەلومەرجێکی دیاری کراودا سەبارەت بە دیاریکردنی ئامانج و ڕێگەی گەیشتن بۆ ئامانجانە دەری دەکەن و بە ئاوردانەوەیەک لە میدیای کوردی بوونی ئەم پرسە بە تەواویەتی غیابی بەرجەستەیە و پێدەچێت ڕکابەرایەتی حزبی و نەبوونی دەسەڵاتی ناوەندی و هەروەها ناوەندی دیاریکردنی بەرژەوەندی نەتەوەیی لە هەرێمی کوردستان وای لەم پرسە کرد بێت کە قەت پرسی سیاسەت داڕشتن بەرجەستە نەکرێتەوە و گرنگی پێنەدرێت و دیارە لە غیابی نەبوونی پرسی سیاسەت داڕشتن ژن و پێگەی ژن بە تەواویەتی نادیارە و تەنانەت بوونی ژن وەک ئامرازێک بۆ ڕاکێشانی بەردەنگی زۆرتری ژنان و کەڵکوەرگرتنی ئامرازانە لە ژن بەکار بهێنرێت و بەواتایەک ژن نەوەک بەشێک لە کۆمەڵگا بەڵکو وەک ئامرازێک کەڵکی لێوەربگیرێت. لێرەوە ئیتر دیمەنێکی سەقەت و ڕووتوشکرا و ساختە چیانە لە ژنی کوردی لە میدیا کوردیەکانەوە دەردەکەوێت کە کەمترین پەیوەندی و لێکچوونی لەگەڵ ژنی کوردی و پێگەی لە کۆمەڵگەی ئێستای کوردیدایە. دووەم، ڕوانینی ئامرازانە بە ژن لە پێناو زۆرترکردنی بەردەنگ. کاتێ میدیا بۆ پێکانی ئامانجێک هیچ ناتوانێت ئایدیایەکی تازای پێبێ و بەردەنگی زۆری نیە، ناچار دەبێت هەر دەرگایەک لێبدا تا بەردەنگی زیاتر کۆکاتەوە. بۆ ئەم مەبەستەش بەهێنانی ڕوخساری تازە و کچوو ژنی جوانتر شاشەی تیڤیەکان دەڕازێنێتەوە و تەرکیزیان زیاتر دەخەنە سەر ڕاکێشانی جنسی ژن و حیسابی جێی بۆ دەکەن.
لبرشاو نگرتنی توانایەکانی ژن لەگەڵ ڕوانگەی کلیشەی و ئامرازی بۆ ژن ناوەڕۆکی زۆرێک لە بەرنامەی میدیاکان و بەتایبەت بەرنامەی فان و گشتی و تیجاری لە کوردستانی پێکهێناوە ناخۆشی و تاڵی ئەم ڕوانگە کلیشەی و ڕەگەزیە و بەکارهێنانی ئامرازی ژن کاتێ ئازاردەرەکە دەربکەین ئەمە زوهوری دووبارەیە لە ژن کە ژن وێنەیەک لە ژن بەدیدێنێ کە لەلایەکەوە لەگەڵ واقعدا پێکنایە لەلایەکی تریشەوە دووبارە بوونەوەی ئەم بازنەمای و زوهورە دەتوانێت هێدی هێدی بیکاتە ئەمری واقع یعنی دووپاتکردنەوەی بەردەوام دەبێتە ئولگوویەکی واقعی لە کۆمەڵگەدا پەیامی سەرەکی میدیا لە ڕاستیدا هۆشیارکردنەوە و فەرهەنگسازی دروستە بۆ کۆمەڵگا و میدیای کوردی هەڵگری کەمترینی ئەم فاکتەرانەیە و هەموو بەرنامەکانی فان و فەشن شۆیە هەروەها قەبەکردنی کەسانی نەخوێنەوار و ساختەچیە لە بەشێک لە میدیاکان لێرەوە بەشێک لە میدیای کوردی بۆ گەیشتن بەم ئامانجە واتە زۆرترکردنی بەردەنگی زیاتر و ڕوانگەیەکی تەواو ئامرازیانەی بۆ ژن هەیە سێهەم دەستێوەردانی بێسنووری حزبی لە کاروباری میدیا لە ڕۆژی دامەزراندنی یەکەم میدیای کوردی بەهۆی ڕکابەرایەتی کوێر و بێپرەنسیپی حزبی تا ئێستا ئەنجامی بەپەراوێزخستنی پێگەی ڕاستەقینەی حزبی و کەلگوەرگرتنی ئامرازی لە ژن بۆ پرسی حزبی بووە و ئەم هۆکارە لە کۆمەڵگەدا نیشانەکانی ئەوەنە بەرجەستەیە کە پێویست بە شەرح و ڕوونکردنەوەیەکی زۆر ناکات چوارەم نەبوونی سازوکاری لێپێچینەوە لەو کەسانەی کایە بە کەرامەتی ژن دەکەن کەمترین گومان لەوەدا نیە کە لە دنیای میدیا و سیاسەتی کوردی دەزگا و سازوکارێکی دیار و یاسایی بوونی نیە کە لێپێچینەوە لەو کەسانە و میدیایی بکات کە ڕێز لە پێگە و کەرامەتی ژن ناگرن و ئەمە خۆی هۆکارە لە دابەزاندنی ئاستی ژن پێنجەم تێنەگەیشتن لە پرسی فەمینیزم ئەکرێت ڕاشکاوانە ئەمە بڵێین هێشتا پێناسەیەکی دروست لە فەمینیسم کە پەیوەندی بە کۆمەڵگای کوردیەوە هەبێت نەکراوە و زۆربەی ئەو پێناسە و تەعریفانەی کە بەردەوام باسیان لێوە دەکرێت هی کۆمەڵگا ڕۆژئاواییەکانە و کەمترین پەیوەندیان لەگەڵ کۆمەڵگەی کوردی هەبووە بەواتایەک تێنەگەیشتن و سەقەت تێگەیشتن لە پرسی فەمینیزم خۆی یەکێ لەو هۆکارە سەرەکیانە بووە لە ئاستی دابەزاندنی ڕۆڵی ژن لە میدیا کوردیەکان ششەم بەرزکردنەوەی ژنانی خاوەن دەنگ و ڕەنگ و لایەنگری جوانکاری وەک ژنانی بەتوانە لەم ساڵانەدا شایەتی ناڕەزایەتی چینی سونەتی و ئائینی و تەنانەت گەنجانی بێداهات و بێکار لە هەندێک بەرنامەی بێمانە بووین لە قەیرانی ئابووری و بێسرنجدان بە سونەتی کۆمەڵگا بەردەوام خەریکی گرنگیدان و بایەخزان بە چینێک لە ژنان لە ژێر ناونیشانی سلێبریتی بوون کە خاوەن کەمترین بەهرەی سیاسی کۆمەڵایەتی و وشیاری بوون و تەنیا لە ڕێگەی گرنگیزان بەجەستیانەوە توانی بوویان لە بواری ئابووریدا ببنە خاوەن پارەیەکی خەیاڵی و ئەم ژنانە لەم قەیرانەدا و لە شاشەکانی تیڤیەکانەوە بە بەرجەستەکردنی جوانکاری و باسکردن لە چەشنەکانی ئەمەلیاتی جوانکاری کۆمەڵگەیان تووشی ناڕەزایەتی کردووە ڕاستە ناڕەزایەتیەکان تا ئەو ڕادە بەرز نەبوونەوە کە لە بواری سیاسیدا دەسەڵات تووشی کێشە بکەن بەڵام زەمینەی بۆ چینی سونەتی ساز کردبوو کە گوتاری دەسەڵات و عیلمانیەت بە هۆکاری سەرەکی ئەم دۆخە تاوانبار بکەن و ئەم کارە خۆی لە خۆیدا دوورکەوتنەوەی ژن وەک بەشێک لە کۆمەڵگا لە سیاسەت و دەسەڵاتی کوردی بەدواوە بوو لەلایەکی دیکەوە دیمەنێکی تەواو ناجوانی لە ژنانی لایەنگری مافی یەکسانی وە دەرکەوتوو لە میدیا پیشانداوە و ئاوەها بە کۆمەڵگا تەڵقین کراوە کە ئەو کەسانە لە میدیاکان دەردەکەون بەتایبەت میدیا عیلمانیەکان ئەمە وێنای تەواوی ئەو کەسانەیە کە لایەنگری یەکسانی و دەرکەوتن لە میدیای کوردین لێرەوە دیارە بە گشتی لە میدیای کوردی و بەتایبەت تیڤیەکان نەگەیشتە ئەو پێگەی ئینسانی خۆی و لە غیابی پرسی سیاسەت داڕشتنی نیشتمانی ژن زۆرتر وەک ئامرازێک بۆ ڕاکێشانی بەردەنگ پێناسە و بەرجەستە کراوە ئەمە خۆی لە خۆیدا چەندین ئەنجامی لێکەوتەوە یەکەم کەلگوەرنەگرتن لە تواناییەکانی ژنان خاوەن توانا لە بواری سیاسەت و ئابووری و کۆمەڵایەتی دووەم بەرجەستەکردنەوەی ژنان وەک خاوەن ئەندامی ژنانی سرنج ڕاکێش کە خاوەن کەمترین توانایی ئابووری و سیاسی و ڕۆشنبیری و کۆمەڵایەتی بوون سێیەم پڕچەکردداری حیزبە ئائینیەکان لە ئاست ئەم بەرجەستەکردنەوەی ژنان لە میدیا کوردیەکاندا چوارەم نەمانی متمانە بە میدیاکان لەلایەن بنەماڵەکانەوە کە میدیا شوێنی ژن نییە
پنجم کردکردنەوەی توانایەکانی ژن لە دەنگ و ڕەنگ و جوانکاری و بەگشتی وەک ئەنجامی ئەم توێژینەوەیە دەکرێت بڵین چاوەڕێ دەکرا پاش بڵاوکردنەوە و بڵاوبوونەوەی یەکەم میدیای کوردی و بەتایبەت تیڤیە کوردی تیڤی کوردی پاش دامەزراندنی هەرێمی کوردستان ژنی کوردی وەک بەشێک لە کۆمەڵگەی کوردی و پشتیوانی سەرەکی شۆڕش ڕۆڵ و پێگەی میژووی ژنی کوردی نیشان بدرێت چاوەڕێ دەکرا ژن وەک بەشێک لە کۆمەڵگە و زەرورەتی ئامادەبوونی ژن لە بوارەکانی پەروەردە سیاسەت ئابووری و کۆمەڵایەتی نیشان بدرێت چاوەڕێ دەکرا کەرامەتی ژنی کوردی لە ئەولەویەتی سیاسەت داڕشتنی میدیای کوردی بێت چاوەڕێ دەکرا پرسی ڕێزگرتن وەک دایک وەک بەشێک لە کۆمەڵگە وەک بەشێکی سەرەکی ماتۆڕی پێشکەوتن بەرجەستە بکرێتەوە بەڵام هۆکاری وەک کەڵگوێڕنەگرتن لە توانایەکانی ژنانی خاوەن توانە لە بواری سیاسەت و ئابووری و کۆمەڵایەتی بەرجەستەکردنەوەی ژنان وەک خاوەن ئەندامی ژنانی سرنجڕاکێش کە خاوەن کەمترین توانایی بوون پرچەکردداری حیزبە ئاینیەکان لە ئاس ئەم بەرجەستەکردنەوەی ژنان بە شێوازێکی نەشیاو بەدوور لە پرەنسیپی سیاسەت داڕشتن نەمانی متمانە بە میدیاکان لەلایەن بنەماڵەکانەوە کورتکردنەوەی توانایەکانی ژن و بە گشتی پرسی ژن لە هەرێم نەتەنیا نەیتوانی دیمەنی ڕاستەقینەی ژنی کوردی و پێگەی ئەساسی پیشان بدات بەڵکو بەداخەوە لەبەر پرسی ڕاکێشانی بەردەنگی حیزبی و غیابی مەسەلەی مەسلحەت و بەرژەوەندی گشتی میدیای کوردی بەرەو بەکاڵاکردن و کەڵگوێڕگرتنی ئامرازی لە ژن و ئەندامی ژنانە هەنگاوی هاویشت و لە ئێستاشدا هەندی تیڤی سێبەر خەریکی نیشاندانی دیمەنێکی تەواو ناشرین و بەکاڵاکردنی ژنی کوردین سپاس بۆ گوێگرتنتان و بەو هیوایی کە سیمای ڕاستەقینەی ژنی کوردی لە میدیاکانەوە پیشان بدرێت و ڕۆڵ و پێگەی ڕاستەقینەی خۆی پێ بدرێت